لدوای تەقاندنەوەی مەزەرگەی باوەیادگار کە مەزەرگەیشی پیرۆزی کاکەیەکانە خزمانی کاکەیی گربوونەوەیشی ناڕەزایان بەرامبەر بە تاوانەکانی چەتەکانی داعش لەبەردەم قەڵای کەرکووک ڕێخست. لەو گربوونەوەیەدا کەژمارەیەکی بەرچاوی کەسایەتی کۆمەڵایەتی و ڕۆشنبیرانی کاکەیی ئامادەی بوون. مەترسی و نیگەرانی خۆیان خستە ڕوو، سەبارەت بەو تاوانە قێزەوەنانەی تێرۆریستانی داعش کە لە بەرامبەر کوردانی ئێزیدی و کەمینەکانی دیکە ئەنجامی دەدا. ئەوەشیان خستە ڕوو لە ئێستادا کاکەیەکان لە ژێر هەڕەشەی جینۆساید کردندان لەلایەن چەتەکانی داعش و داوایان لە حکومەتی هەرێم و حکومەتی بەغدا و ڕێکخراوە نێودەوڵەتیەکان و کۆمەڵی مەدەنی کرد دەنگی کاکەیەکان بە جیهان بگەیەن و ڕێگە نەدەن کاکەیەکانیش بە دەردی ئێزیدیەکان ببرێن و کۆمەڵکوش بکرێن. طبعا دوای هەواڵێکی دڵتەزێن کە تێرۆریستی داعش هەستاوە پێی لە دەبەری کاکەی لە بادینان لە دێی تویلەبەن ئەویش تەقاندەوەی مەرقەدی مەزاری یەکێ لە کەسایەتیەکانمان بەناوی باباوە یادگار کە کەسایەتیەکی ناسراو و لە هەموو جیهانە و هەموو ڕۆژنامە نووس و نووسەر و شاعرەکان ناویان هێناوە و نەسەبیشی ئەگەڕێتەوە بۆ نەسەبێکی پیرۆز لە ئیسلامدا و لە سەردەمی ئیسلامە دەنگی خۆمان بگەینە جیهان بۆ UN بۆ کۆمەڵی نەتەوەیەگرتوەکان بۆ پەرلەمانی کوردستان بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان پەرلەمانی عێراق ڕێکخراوە نێودەوڵەتیەکان ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی هەروەها لە دەستگای ڕاگەیاندنەکانەوە بتوانین دەنگی کاکەیی بگەینینە هەموو جیهان لەبەرەوەی ئێمە لە ژێر گوشار و هەڕەشەیەکی زۆر زۆر خراپین لە لایەنی داعشەوە.